دایکی محەممەد فەرم خوشکە باشەکەم. مامۆستا بەرەت فێرک مێ مامۆستا بەڵێ دایکی محەممەد خوشکی من مامۆستا وەڵای ئەتە چەند ئەگە هاستی کەس دەکەی ئینەعەت دەگاتی چی بکەی دایکی محەممەد بەرێ یەکەتی نە ئێستا گوناعەت دەگاتی تێنەگەیشتم وەڵای تا چی ئەگە هاتوس یەکیێکەتی نەکەی هاتوس چۆی یەک جێگ نەکەی بەسەر چاو بەڵێ بەڵا بوو بەرێ دایکی محەممەد یەکەم جار حاڵی نەبووم بەسەر چاوان هاتوس چۆی کەسێنەکەی تاکەی حرام و تاکەی دروستە بەسەر چاو دایکی محەممەد دەڵێ هاتوو چۆی کەسێک نەکەی تاکەی دروستە دایکی محەممەد خوشکە باشەکەم دوو جۆر هاتوو چۆنەکردنمان هەیە هاتوو چۆیەکمان ئەوەیە من دڵم لەگەڵ جەنابتە عازز بووە لەگەڵ برایەکمان لەگەڵ خوشکێکمە لە سەد دەمە بۆڵەیەکی ئاسایی یعنی کێشەیەکی گەورە لە نێوانماندا نیە شەیتان و نەفس بە نەفرەت بێ کاتێک کە دەمە بۆڵەیە کەوتۆتە نێوانمانەوە لە مەجلیسێکا دڵمان لە یەک عازز دەبێ و بە ناکۆکی هەڵدەستین و دەڕۆینە دەرەوە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فرمویەتی دروست نیە و حەڵاڵ نیە ئەن یەهجورە ئەخاهو فەوق ثەلاثەتی ئەیام لە دوای سێ ڕۆژەوە موسڵمان تووشی برای موسڵمانی بێ و پشتی لێ هەڵکە ڕووی لێ وەرچەرخێنیە هەر یەکەیان ڕوو بکەن بەولاوە باشتریان کێیە ئەلەذی یەبدەئو بیسەلام ئەو کەسەی کەوە سڵاو دەبرا بکەی خۆی دەکا مەردایەتی دەکا ئەو خەریکە سەلام نەکاڵێن نەوەڵام سڵاو لێ دەکەم سەلام علەیکم کاک فڵان کەس چۆنی بەڵام سڵاوکەشی وە نیە سلام علیکم ایوا سلاوەکەی هەر نەکا باشتر زیاتر برینەکە دەکولێنێتەوە سلاوێک بە دەنگێکی بەرز بە دەنگێکی نەرم بە برایانە بە زەردەخەنە بە ڕووی خۆش ئەگە بکرێ بڕوا دوو هەنگاو بەلاشی دەستی تەوقەش درێژکە کورە دەوەرە برام وەڵای ئمە هیچمان لەبێ نانەبوو گەرمی مازابێ و گەرمی دازابێ ئەگە زانی پێویستیش بەوە ناکە هەر مەرحەبای و سڵاوە گەرمەکە و ڕووەخۆشەکە و دەمبەخەندەیەکەی هەموو شتەکە لادەبە ئافرەتێک لەگەڵ ئافرەتێکی ترە هەروە بە هەمان شێوە نابێت لە سێ ڕۆژ زیاتر موسڵمان دەنگ لە یەکدا بڕێ و تووشی یەک ببن ئەو ڕوو بکاتە ئەولا و ئەویش ڕوو بکاتە ئەولا ئەبێت لە سێ ڕۆژا دڵت هێندە پاک بێ لە سێ ڕۆژان غەلل و غەش لە دڵتا بمێنە دوای سێ ڕۆژ مافیەوەت هەیە تووڕەبی ها ئیسلامی ئەمە چەند دینێکی واقیعە مافیەوەت هەیە لە خەڵێک تووڕەبی مافیەوەت هەیە شەوێک هەر دڵت سارد نەبێتە وەک مەنجەڵ بکڵێ قسەیەکی لە دڵ داوی دەوەست ئێمە بەستی شتوانەبێت تۆ پێی قەڵز بی ڕاوەستی ڕاستەوخۆ دڵی برینداکردبی شەوێک حەقی خۆتە دوو شەو حەقی خۆتە دوو ڕۆژیش بەسەری حەقی خۆتە بەڵام نابێت لە سێ شەو زیاتر دڵت نەنیشێتەوە کە فوکڵن نەنیشێتەوە هێشتا غەرەز و بغزت هەر بمێنێ دوای سێ ڕۆژ دەبێ ئارام ببێەوە تۆ لەو سێ ڕۆژەدا پانزە نوێژت کردووە پانزە جار چوویە حزوری خوای پەروەردگار موسڵمانانت بینیوە گوێل لە ئایەت و حەدیس و فەرمایشتی مامۆستایان بووە ئەبێت دڵت پاکەیتەوە دەبێت دڵت نەبێتە زبڵدان بەڵام هەندێک پەیوەندی هەیە دایکی محەممەد خوشکە باشەکەم موسڵمانانی بەڕێز هەندێک خەڵک هەیە وەڵاهی ئەگە تۆزێ لێی دوور بی ڕمبێ قازان زیاتر بێ یعنی تۆ دوای سێ ڕۆژ ئاش ببیەوە کەچی دوای سێ سەعاتی کە دیسان بە یەک کەوێەوە هەندێک خەڵک هەیە لە چاوی دەترسی لە زمانی دەترسی ئاژاوە دەخاتە نێوە ماڵتەوە زمانی باش نییە قسە گیاڕەوەیە فیتنە چییە وەڵاهی قسە هەڵدەبەستێ ئەمە ئەگەر بێت و هەر لێی دوور بی ڕمبێ قازان زیاتر بێ ئەگەر تەعزەیەکی بوو وەکو خەڵکی بچۆ سەرخۆشی لێ بکە ئەگە شەکرا خواردنەوە کچ بە شودان و کوڕی ژنی هێنا و کارتی بۆ ناری و دەعوەتی کردی بڕۆ پێنج دەقەیە وەکو خەڵکی موسڵمان و خزم بەشداری بکە ئەگەر هاتوو لە ڕێگا سڵاوی لێ کردی سڵاوی لێ بکە سڵاوی جواب دەوە بەڵام هەموو دەمێ وەکو جاران هاتوو چۆی بکەی ڕمبێ ئەمەیان باش نەبێ ڕمبێ خێر لەوە دابێت تۆ لە ماڵی خۆت بی و ئەویش لە ماڵی خۆت بێ یان جێژنێک لە مزگەوت تاگە پیاوان بوو مەرحەبایی یەک بکەی جێژنە پیرۆزە لە یەک بکەی ئەگە خەڵکیش بە گەڕاوکەوە گەڕان ئەو دەدەقەیە مەرحەبایەکی یەکتر بکەیت بەڵام تا سێ چوار مانگی جێژنی داهاتوو لە ڕەمەزان بۆ قوربان لە قوربان بۆ جێژنی ڕەمەزان لێشکە زەرورنی هەموو شەوێ سەلام علەیکم ڕۆژە تەلەفۆن ئەلو چۆنی و باشی ئەم پەیوەندیەگە بش بچڕێ مادام شەڕی لە پشتەوەیە ئەمەیان ڕەمبێ گوناهێک نەبێ والله تەعالا ئەعلام.